پارێزگا هەوڵدان بۆ کارکردن بە قانونی 22 ئەنجومەنی پارێزگاکان تەوتوێکرا بۆ ئەنجومەنی کەرکووکی شاوشەی شارەکانی دیکە هەمان دەسەڵاتیان پێبدرێ لە بەشێکی دیکەی دانیشتنەکەشدا ئەندامێکی نوێ لە سەر لیستی تورکمان لە بری حەسەن تۆران دەست بەکار بوو کە ناوبراو دوای بوون بە ئەندامی ئەنجومەنی نوێنران لە ئەندامێتی ئەنجومەنی پارێزگا دەستی لە کار کێشایەوە دانشتنی ئەنجومەنی پارێزگای کەرکووک جگە لەوەی بۆ دانانی ئەندامێکی نوێی ئەنجومەنی پارێزگا بوو لە سەر لیستی تورکمانی بەشێکی ئەو دانیشتنە تەرخان کرابوو بۆ تاوتوێکردنی دەسەڵاتەکانی ئەنجومەنی پارێزگا و هەوڵدان بۆ کارکردن بە قانونی 22 ئەنجومەنی پارێزگاکان کەمیان پڕکردنەوە جێگەی سەرۆکی ئەنجومەنی پێشوو کاک حەسەن تۆران و کاک عەدنان هاتە شوێنەکەی بەپێی یاسا و ڕێنماییەکانی بابلێن فازی ئینتیخابات بوو ئەوە مسادەقی لەسەر کرد و بەرابەر ڕێزە لە جاتی کاک حەسەن هاتووە وەکو پڕکردنەوەی شوێنی ئەندامێک کە نەقز بووە ئەوە بێتە ئەندامی ئەنجومەنی پارێزگای کەرکووک نەوەکو وەکو سەرۆکی ئەنجومەن سەرۆکی ئەنجومەن پێویستی بە دانیشتنێکی تایبەت هەیە بە ئیتفاقێکی سیاسی لە بینی هەرسێک کوتلەکایە ئەوە جاری نەکراوە حاڵەتە بەشی دووەمیان بەرگەی بەکارهێنانی دەسەڵات یاخود وەرگرتنی ئەو دەسەڵاتانەی کە لە یاسای 21 ساڵی 2008 و 2009 تعدیل کراوە 2013 تعدیلی دوێنی بەسەرەتەوە ئەنجومەنی پارێزگا بەکاری بێنە جێبەجێی کە ئەوێش پێویستی بۆ مناقەشە و تاوتوێکردن بوو بۆ بڕیاردان نەبوو بەڵام کۆمەڵە پێشنیازی باشیان ئاراستە کرد کە لە ماوەی ئایندەیە باسی دەبکرێت لجنەی قانونی و یەکو لجنەی تەنسیقی کە هەیە لە ئەنجومەن سەد چەند سەدانێکی بەغا بکەن پەرلەمانی عێراق ئەو نوێنەرە کوردانەی کە کەرکووکیانەی کە لە پەرلەمانی عێراق مەسەد بەتایبەتەوەن ڕۆڵیانە کە بتوانن هەڵبژاردن بکرێت بە زووترین کات بۆ ئەو دەسەڵاتانەی لە 21 دەستنیشان کراوە جێبەجێی بکات لە ساڵی 2005ەوە تاکو ئێستا هەڵبژاردن بۆ ئەنجومەنی پارێزگای کەرکووک بە هۆکاری سیاسی و لەبەرژەوەندی چەند لایەنێک ئەنجام نەدراوە بۆ هۆیەشەوە ئەو ئەنجومەنە بە قانونی 70ی برێمەر کار دەکات و بێبەش بووە لە قانونی ژمارە 23 ئەنجومەنی پارێزگاکان کە دەسەڵاتی زیاتری پێدەدات ئەندامێکی ئەنجومەنی پارێزگا پێی وایە ئەگەر بێت و دەسەڵاتی تەنفیزی بە سەرۆکایەتی دکتۆر نەزبەدی کەریم بەهێز نەبووایە کە توانی ببێتە هۆکار بۆ لابردنی زۆربەی کۆسپوتەگەرەکان ئەوە دۆخی کەرکووک لەڕوو خزمەتگوزاری و دامەزراننەوە زۆر خراپ دەبوو خزمەتگوزاری کە لە شاری کەرکووک کرێت لە کۆمەڵە شاری ترا ئەنجام نادەێت دیارە لێرە ئەگەڕێتەوە بۆ سوڵتەی تەنفیزی کە دەوری چاکیان هەیە بۆ خزمەتکردنی ئەو شارە و پێشخستنی شارەکە بەڵام ئێمە لەگەڵ ئەوەشدا کۆمەڵێ دەسەڵات هەیە لێمان وەرگیراوەتەوە یا قەدەغەیان لێمان کردووە کە بتوانین دەسەڵاتەکانی خۆمان ممارەسە بکەین و بەکاری بێنین لەسەر ئەوە زەوی ئەوە ئێمە پێشنیارێکمان کرد کە داوای گەڕانەوەی ئەو دەسەڵاتە ناکەین کە ئەو پارێزگانانەی هەیانە کە لە مادەی بابڵین قانونی 21 ئەنجومەنی مەجالسی محافظاتە هاتووە ئێمە بەیبەشکراوین بۆیە داوای ئەو سەلاحیەت و یاسایەکەین کە ئێمەش بگرێتەوە ئێمە تا ئێستا بە قانونی 70ی برێمەر کارەکەین ئەوش لە هەموو عێراقا هەڵوەشاوەتەوە ئەمەش سراعە سیاسیەکان وای کردووە کە ئێمە بێبەش بین لە مافی خۆمان کە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووکە وا چەندین جار هەوڵمان داوە محاولەمان کردووە تەنانەت ئومومی متحیدەشمان هێناوەتە سەر خەت و چەندی کۆبوونەوە کراوە لەگەڵیانە بەڵام بێسوود بوو نەگەشتین ئەنجام لەمە دوا سەلاحیەتی پارێزگاکان زۆر زۆر زیاترە کرێ مەجلیسی تەشریعی پارێزگاکان سەلاحیەتی زۆر زیادەی پێدرێ پێوێ بەرنامەی کە دکتۆر عەبادی هەیەتی سەلاحیەتی زیاتر دێ محافظەکان هەتا لە ناو یاساکەی هەیە کە سەلاحیەتی حەوت وەزارەت بدرێ بە وەزارەتە خەدەمەکان بدرێ بە پارێزگاکان يعني أنا نمي نتولى دس حكومة مركزية وكو إدارة شيلة مركزية بلا ما أمك شارة كمجلس يشين بي هل بشيرة وسمتون أتواني خدمة خلق ك ك مسكت دس على الوعي دس على تو دجيل هاینە کەی محرومە کەی لە هەڵبژاردن وایە گەر ئازایەتی دکتۆر نەزبەدین نەبووایە و ئەو قەرارە حاسمانەی کە زۆر جار هەیە پێچاوانەی هەندێ یاسای چەقبەستوون کە خزمەتی کەرکووک ناکەن حاڵی کەرکووک زۆر زۆر خراپە بوو و ئەم پێشکەوتنی یاسای بەخۆیەوە نابینی و زۆر لە پرۆژەکان جێبەجێ ناکران چونکە هەمووی ڕێگرا لە ڕێگەی جێبەجێکردنی پرۆژەیە لە ڕێگەی مەسەلەی بەکارهێنانی مەڵکیەتە لە ڕێگەی کۆمەڵێک وەزعی ئیداری و تەنەقولاتی ئیداریە کە ئەوە صلاحیت هەمووی ببیستێ بۆ وەزیرەکان بەڵام دکتۆر بە جەراعەتی خۆی ئەو شتانە جێبەجێکات لەگەڵ پێکهێنانی حکومەتی عێراقی نوێ چاوەڕوان دەکرێت چەند گۆڕانکارێک لە سیاسەتی ئەو حکومەتە بکرێت و لەوانەش زیادکردنی دەسەڵاتی ئەنجومەنی پارێزگاکان بۆ پێدانی دەسەڵاتی چەندین وزارەتی خزمەتگوزاری لە ئێستاشدا ئەنجومەنی پارێزگای کەرکووک هەنگاو دەنێت بۆ بەدەستهێنانی ئەو دەسەڵاتانە تاکو بە هەماهەنگی دەسەڵاتی تەلفیزی خزمەتی زیاتر بە کەرکووک و دانیشتوانەکەی بکەن حەسیب حارس کەناڵی ئاسمانی کەرکووک
بافی بلگنام میجوی کان کرکوکی کلا دیرین تیلو شار